پیاوچاکان ئەیگێڕنەوە، ئەڵێن ڕۆژێکیان کۆمەڵێک لە پیاوچاکان بە ناو باخێکی چڕوپڕا ڕێیەکەن، تەماشاکەن کابرایەک، باخەکە حەتا دڕندەیشی تیا بووە، تەماشاکەن کابرایە لە پاڵ دارێکا لە ناو ئەو باخە هەڵاژاوە، ڕاکشاوە، خەوتووە، خەوت خەوتنێ قوول. ئەڵێ ئیتر ئەمانیش هەڵیانسان کابرا، وتیان باشە تۆ ناترسی لەم شوێنە خەوتووی؟ پڕ ئەم شوێنە گشتی دڕندەیە و ئەوانە، باشە تۆ ناترسی؟ ئەڵێ کابرا وتی، فرفع راسه سەری بەرز کردەوە، وقال انا استحی منه تعالی من شەرم لە خوای تعالی ئەکەم ان اخاف غیره من شەرم لە خوای تعالی ئەکەم کەوا لە غەیری ئەو بترسم. ئەفەرمێ هەر ئەم قسەی کرد و دوای ئەوە سەری ناوەوە و دەستی کردە پرخە پرخ و خەوت. سبحان اللە سەی ئیمان کە، سەی حەیا کە، سەی شەرم کە. یانی هەندێ لە پیاوچاکان گەیشتنەتە چی مستەوایەک لە ئیمان و لە شەرم و حەیایا. ئەڵێ ئەسوەدی کوڕی یەزید کاتێ کەوتە سەرە مەرگ دەستی کرد بە گریان، بکا لما احتضر الاسود بن یزید بکا فقیل له ما هذا الجزع وتیان ئەمە چیە بۆ ئاوا ئەترسی لە مردن و ئەمە چیە؟ فەرمووی ئەی چۆن من نەترسم، چۆن نەترسم، وەڵڵاهی ئەگەر لەلایەن خوای پەروەردگارەوە لێبوردنم بۆ دەرکەوێ، یەعنی ئەوە بڵێن لە ئەسوەد خوا لێی خۆش بوو، لە ئەسوەد خۆش بوو، ئەفەرمێ لەگەڵ ئەوەیشا من هەر شەرمی لێ ئەکەم، شەرمەکەم بەو تاوانانەمەوە، بەو هەبوو کردەوانەوە کە کردوومە بڕۆمە حزوری خوای تەعالا، ئەی نابینن زەلامێ غەڵەتێ بەرامبەر بە کەسێک ئەکا، دوای ئەوە کابرا عەفویشی ئەکا، بەڵام لەوە دوا هەر ئەیبینێ سەرەخاتە خوار و شەرمی لێ ئەکا، عەفویشی کردووە، وەڵڵاهی بزانم خوا عەفویش مەکا من هەر شەرمی لێ ئەکەم و حەیائەن لە ڕووم نایێ، ئیسەیش کە ئەکەومە سەرە مەرگ و ئەزانم ئەگەڕێمەوە بۆ لای خوای تەعالا ئیتر چۆن نەگریم، چۆن شەرم نەکەم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.